سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش، بە هیوام زۆر زۆر باش بن. زۆر دڵخۆشم ئەم پێنجشەممەیە لەلاتانم بۆ ئەوەی کە بەرنامەی ئێوە پێم بڵێن ناوی بەرنامەکە، من بیرم چۆ ناوی بەرنامەکەمان، بەرنامەی ژیری و دیاری. بەڵێ بەڵێ بەڵێ، هەموو پێنجشەممەیەک بە شێوەیەکی ڕاستەوخۆ کاژمێر 5 لەگەڵتان نابین وەکو ئامڕۆ. ئینجا زۆر خۆشحاڵم بە تامەزرۆوە چاوەڕێ هاوڕێکانم کە پەیوەندیمان پێوە بکەن، پێکەوە گفتوگۆ بکەین، ئاستی زانیاریان تاقی بکەینەوە و دیاریان پێشکەش کەین. ئەنجا دەنگی ئەو میوزیکەم بۆ زیاکەن، زۆر زۆرم حەز لێ لە بڕی کە زۆر زۆر بیرمە کرد. ئەو دەنگی میوزیکەکە کوا؟ دەست خۆش، زۆر سپاس. بەڵێ ئازیزانم، ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن هەر ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. بەڵێ ئەجە بڵێم بیری کێمە کرد زۆر پێتان بڵێم، پێرێ شەویش بوو خەوم پێوە بینی، ئەوەنە بیرمە کرد، ئەویش پێی وتم، وتی منیش بیری تۆم کردبوو. با پێتان بڵێم چەرخەکەمان، چەرخەکەی بەرنامەی ژیری و دیاری. زۆر چاکە، ئەڕۆینە لای پەیوەندەکانمان، با بزانین هاوڕێیانمان کێیان بۆ وەرگرتوین. ڕەها، با بزانین ڕەها چۆنە. ڕەها؟ بەڵێ. چۆنی؟ ئەم کاتت باش؟ کە ئەو کاتی تۆش باش. دڵخۆشم کە لەگەڵ مانای. ڕەها، ئەمڕۆ یەکەم پەیوەندیت. زۆر سپاس. لە کوێ لەگەڵ مانای؟ لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە ڕەها پەیوەندی پێوە کردوین، زۆر خۆشحاڵین. دەنگی میوزیکەکە یەک تۆز لە گوێچکەی منا کزکەن، زۆر سوپاستانەکەم بۆی کە بە باشی گوێم لە ڕەها بێ. ڕەها، چەند ساڵی؟ 10. 10، ئەی دەست خۆش، تەمەن درێژ بی. زۆر باشە، پێم بڵێ بینەری بەرنامەی ژیری و دیاریت؟ بەڵێ. خۆشحاڵم زۆر زۆر. اینجا بە هیوام کە ئەمڕۆ براوە بیت وەکو یەکەم پەیوەندی ئەمڕۆشمان، بۆ ئەوەی کە منیش دیاریەکی جوانت پێشکەشکەم. باش؟ باش. دەست پێ بکەین؟ با دەست پێ بکەین. با دەست پێ بکەین. بۆ ئەوەی کە دەست پێ بکەین ئەبێت چی بکەین؟ ئەبێ بڵێن 1 2 3 ڕەها. باش. 1 2 3. پام پارارام ران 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 رارارا. پۆلەکان ڕەها، پۆلەکانمان بۆ دەرچوو، ئەڕۆینە لای بۆکسی ژمارەکانمان. ڕەها، لە پۆلی چەنی؟ 5. 5، کەواتە بۆکسی ژمارە چوارەکەینەوە. ئامادەی؟ بەڵێ. دووبارە با پێکەوە بڵێین 1 2 3. هەرسێکی. پرسیارەکەم ئامادەیە، تۆ ئامادەی؟ بەڵێ. بۆت بخوێنمەوە؟ بەڵێ. باش. تۆ هیچ ڕۆکێکە هەیە لە ماڵەوە کە بەخێوی بکەیت؟ ناوە. نیتە؟ بەداخەوە. ئەی حەزت لە سەوزاییە؟ ئارەڵە. زۆر باشە منیش زۆرم حەز لە ڕووەک و سەوزایی و سروشتی جوانە. ئینجا پرسیارەکەمان ئەڵێت پرسیاری شەشەممان باسی ڕووەکەکە ئەڵێت ڕووەک پێویستی بە چییە تاوەکو گەشە بکات؟ هەڵبژاردنەکانمان پێویستی بە یاری کردنە. وەکو ئێمە کە چۆن یاریەکەین دڵخۆشەبین گەشە ئەکەین ئەجوڵێین ڕۆکیش بە هەمان شێوەیە یاخود پێویستی بە ئاو و خۆرە کە بۆی دابین بکەین ئاو و خۆر یان هەڵبژاردنی سێم تۆ گوێ بگرە ئەڵێ پێویستی بەوەیە کە گۆرانی بۆ بڵێیت لا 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 ئاو و خۆرە دڵنیایت؟ بەڵێ. نایگۆڕیت؟ نا. کەواتە با بزانین ڕاستە؟ بەڵێ ڕاستە. هەر بژی هاوڕێ جوانەکەم پیرۆز بێ. خوات لەگەڵ ئاگاداری خۆت بە. هاوڕێکی ترمان لەگەڵایە بڵێ ناوی چییە؟ کێ ئەزانێ ئەم هاوڕێی دووەممان ناوی چییە؟ پیتی یەکەمی بە س دەست پێیەکە، پیتی دووەمی بە ئەلف، پیتی سێیەمی بە یا، پیتی چوارەمیشی بە ئەلف. نا بە بزوێن. ئەبێ بە سایە. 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 بەڵێ دادە سەوار. چۆنی؟ وەڵا باشم دادە سەوار گیان. یاخوا باش بی من دەمێکە چاوەڕێی تۆم بۆی کە پەیوەندیمان پێوە بکەی. چاوەڕێی تۆم پێنجەکەی تریش هەر پێم وەرنەگیرا. تخوا بەڕاستە زیتەڵەی ئای لێ بوو. بەداخەوە زیتەڵەی لێ بوو کەواتە پێت وەرگیراوە. ناوەڵا بەس ئەوەنە بەشدار نەبووم لەگەڵیا. ئا بینەرمان بوویت ئۆ ڕاستەکەی بەڵێ بەڵێ زیتەڵەی لێ بوو بیری زیتەڵە ناکەی من زۆر بیریەکەم. بەڵێ. زۆر باشە سایە خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵمانای بەڕاستی دەمێک بوو چاوەڕێت بووم کە پەیوەندیمان پێوە بکەیت هاوڕێی بەرنامەی وانە؟ بەڵێ. لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ نۆ ساڵم. نۆ ساڵی ئەی لە کوێوە پەیوەندیت پێوە کردووی؟ لە چەمچەماڵەوە. لە چەمچەماڵەوە زۆر خۆشحاڵین سایە هیچمان پێشکەشەکەیت؟ بەڵێ. چیمان پێشکەشەکەیت؟ نازانم لێ ئێستا. ئێستا نازانین باشە یاریەک بکەین؟ بەڵێ. باشە یاری چیت حەز لێ؟ هەرەنگە ڕەنگە. ڕەنگەکان؟ بەڵێ. ئەی تۆ خەت خەتێن نازانی؟ بەڵێ ئەوەش ئەزانم. بەڕاست ئەمەیشی زان بەس لە لایەکەوە نینەوە بکەین. ئەم قایناکە یاری یاری هی نەزانی ئەوەش ناکرێت. یاری فڕی فڕی من ئەوسا بە مناڵی یاری فڕی فڕیم زۆرە کرد زۆرم حەز لێ بوو. وەڵا نازانم من. نایزانی قایناکە. ئەم یاری ڕەنگەکانەکەین کەواتە. ئێ باش. باشە؟ ئێ. بەڵێ. دەست پێ بکەین ئازیزان؟ بەڵێ. زۆر چاکە. منیش دەتوانم دەست پێ بکەم هاوڕێیان؟ بەڵێ. ساژ ئەڵێ بەڵێ. کەواتە من دەست پێ یەکەم. باشە. ڕەنگی من ڕەنگەکە بە تۆ بڵم یان تۆ ڕەنگەکە بە منەڵی؟ بەدڵی خۆت. چۆن؟ بەدڵی خۆت. بەدڵی وەرە با فیکڵان کۆ بکەین ئاخ ئەوەش ناتوانین لایەک نین. من ڕەنگەکە بە تۆڵم تۆ شوێنەکەم پێ بڵێ. باشە ڕەنگی پەمەیی. چاکەتەکەی بەرز. هەر بژیت. ڕەنگی شین. سپی. شین. هیەکە. چی؟ ب؟ بەڵێ. پیتی ب بەڵێ. ڕەنگی یەک ڕەنگی ترت پێڵێم. ئێ بەس. سەوز. دێکە. هەر بژیت یەک چەپڵەی بەهێز. زۆر باشی لە ڕەنگ دۆزینەوەیا سایە. زۆر سپاس ئەوسار گیان. قوربانێ بم سای گیان. زۆر باشە بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. با بڕۆین من زۆر دڵیشم خۆشە و ئێستا پێکەوە با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاریەکە بۆ من و سایە. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. پام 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 پارارام پام تارارام. پێمان ئەڵێت سایە ئەیبینی چیمان بۆ دەرچوو؟ ناوەڵا. بۆ ئێستا ئەمان بینی؟ بینیت پرسیاری گشتی ئەجا ئەڕۆینە لای بۆکسەکەمان و پێم بڵێ یەک دوو سێ. سایە. بەڵێ. چاوەڕێی تۆم پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. زۆر سپاس. زۆر. بڵێ. بۆ سناوڕان. ئەزان باسی چیەکا پرسیارەکە سایە چەند سەیرە ئێستا باسی ڕەنگەکانمانە کرد پرسیارەکەشمان بە هەمان شێوە باسی ڕەنگەکانەکە سایە بۆت خوێنەوە ئامادەی زۆر باش پرسیارەکەمان ئەڵێ بەس پێش ئەوەی پرسیارەکەمان بخوێنمەوە شتێکە پێ ئەڵێم زانم ئەیزانی ئەمە چییە هەتا بڵێی دوورە. ئاسمان؟ بەڵێ پرسیارەکەمان باسی ئاسمانەکە ئەڵێ ئاسمان چ ڕەنگێکە؟ شین، سوور، سەوز. شین. شین؟ بەڵێ. کاتێک چەپڵەی بەهێز سایە بە خۆت لێ بە. پیرۆزە. قوربانە بم خوات لەگەڵ. تاراران تان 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 سێرکەم بزانم چیەکەم من خۆمە شارمەوە هەتا هاوڕەکەی ترمان وەرەگرین. هاتمەوە کێمان لەگەڵە؟ کێ؟ هاوڕێکمان لەگەڵایە؟ ناوی یارایە. دووبارە خۆم بشارمەوە بۆی بزانم یارا ئەزانێ لە کوێم ئیسە خۆمە شارمەوە سێرکەن دیار نەمام کاگا دیوانیە یارا بەڵێ دادە تەوار چۆنی؟ چۆنی؟ باشی دادە تەوار؟ من خۆم شاردۆتەوە یارا ئەزانم کە تۆ من نابینی. تۆ لە لای چەرخەکەی؟ هەر بژی دیارە. چۆنی ئەوە چۆن منت دۆزیەوە؟ چەند ژی. وەڵا خۆم فکرم کردەوە. یارا لە کوێوە لەگەڵمانای؟ لە چوارقوڕنەوە. زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ دە. تەمەن درێژ بی یاخوا یارە. یارە تۆ بیری منتە کرد؟ ئەرێوەڵا. بەخوا منیش زۆر بیرمە کردی یارە. یارە. هەموو ڕۆژانی پێنجشەممە چاوەڕێی ئێوەم دەکرد. بەڕاستە هەموو پێنجشەمێک چاوەڕێمانەکەی؟ منیش هەموو پێنجشەمەیەک بە تامەزرۆوە خۆم ئامادەکەم بۆ ئەوی کە بێمە سەر شاشە و بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم وەکو ئەمڕۆ. ئینجا هیچمان پێشکەشەکەی؟ زۆر زۆر خۆشە. ئای زۆر زۆر سپاس. زۆر زۆرمان خۆشەوێ یارە ئێمە. بەخوا. منیشتان خۆش دەوێ. باشە یارە گۆرانێکی خۆشمان پێشکەشەکەی؟ ئەمڕۆ ڕۆژێکی خۆشە لا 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 لا. ئەمڕۆ ڕۆژێکی خۆشە لا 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 لا. تەواوی گۆرانیەکە زانی یان خۆم بۆت بڵێم؟ دادەتەوە دەتوانی ئێستا ئێستا سەرخەکەم بکەی؟ دواتر بۆ تەڵێم. باش. زۆر چاکە یەک دوو سێ. لا ئەمڕۆ ڕۆژێکی خۆشە بۆ من و بۆ یارە و هاوڕێکانمان. ئەم چیمان بۆ دەرچوو پۆلەکان ئەڕۆینە لای بۆکسی ژمارەکانمان لە پۆلی چەند یارە پێنج چوار واتە ئەبێ بۆکسی ژمارە سێ بکەینەوە ئامادەی؟ بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت هەر بژیت. پرسیارێکی زۆر خۆش و ئاسانە پرسیاری هەشتەممان ئامادەی؟ بەڵێ. منیش ئامادەم بینەران ئێوەش ئامادە بن بزانم ئەتوانن وەڵامی ڕاستم پێ بڵێن بۆی کە پێکەوە چەپڵێکی بەهێز بە خۆمان لێبێ پرسیارەکەمان ئەڵێ کام گیانەوەرەیە کە هەموو ژیانی لە ئاودا بەسەرەبات هەموو ژیانی شێر یاخود ماسی یاخود بۆق. ماسی. دڵنیایت؟ بەڵێ. بۆق نییە؟ ئەوە هاوڕێکم بینی لێرەوەتی بۆق. ماسی. نا بۆق سەرەتای تەمەنی لە ئاوایە دواتر ئەڕواتە وشکانی. کەواتە ماسی؟ بەڵێ. یەک چاپڵەی بەهێز بۆم هاوڕێمان. یەی پیرۆزە هاوڕێ جوانەکەمان خوات لەگەڵ. ئەنجا وتم گۆرانیەکە بۆ تەواوکەم. بابەتان بڵ. گۆرانی ئەڵێم من تکایە بۆستە کاک هادی من گۆرانیتان بۆ ئەڵێم هەر ئەیڵێم درێژ بووم لە ناو گیا ڕەوشینی ئاسمان دەڕوانم مەهاور پەڵە هەوری جوان فڕۆکەی بارەو لام هاو لە دەسم لێم کرد سڵاو فڕۆکە سڵاو گەر هەموو پێکەوە بین زۆر دڵخۆشتر دەبین من باڵ دەگرم باڵ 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 هەر وەکو قورین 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 زۆر بەهێزیشم هێز هێز هێزەر وەکو پڵنگ ها ها ها. زۆر سوپاس. ئەتوانم شتێکی تریش بڵێم من باز دەدەم باز باز چونکە زۆر دڵم خۆشە و هاوڕێکی کەش چاوەڕێمانە بە زۆر لە چاوەڕوانیە نەیهێڵینەوە و بانگی بکەین ڕۆزی. ڕۆزی. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. ڕۆزی ئەوە تۆ لە کوێ بووی؟ بۆم وەرناگیرێ. چی؟ بۆم وەرناگیرێ. بۆت وەرناگیرێ. بەداخەوە. زۆریش هەوڵەیت بەس قەیناکە دڵخۆش بە ئەوە تا ئیسە پێکەوە گفتوگۆکەین ڕۆزی زۆر زۆرم خۆشەوەی منیش زۆر زۆر خۆشحاڵم زۆرم خۆشەوی بەڕاستی زۆرم پێخۆش بوو کە ئەمڕۆ پەیوەندەکەت وەرگیرا قوربانە بم لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی. ئەی چەند ساڵی؟ حەوت. حەوت تەمەن درێژ بی. ڕۆزی؟ زۆر سپاس. بەڵێ. هیچمان پێشکەشەکەیت؟ بەڵێ. زۆر باشە چیمان پێشکەشەکەیت؟ گۆرانی. ئامادە کردوین گۆرانی زۆر خۆشحاڵم فەرموو. قوتابخانە قوتابخانە زۆر خۆشە مەڵبەندی بیر و هۆشە دەیپارێزم باخچەکەی دەرگا و شووشە و پەنجەرەی قوتابخانە گشت کاتێ ڕووناکیمان دەداتێ فێرمان دەکا وریا بین بۆ تەنگانە ئازا بین. هەر بژی قوتابخانە هەر بژی بۆ ئەم هاوڕێیەمان. تەواو. دەست خۆش زۆر زۆرم بە دڵ بوو هۆنراوەکەت بەڕاستی زۆر خۆش بوو ئەوە چۆن فێر بوویت ئەزانی منیش فێرکەیت؟ لە مەکتەب فێر بووم. ئا تۆ لە چ قوتابخانەیەکی؟ قوتابخانەی ئاراس. ئەی هاوڕێت زۆرە؟ زۆر زۆر. زۆر زۆر کەواتە ئەگەر وابێ لە من هاوڕێت زیاترە. خۆشحاڵم بەیوام هەمیشە لەش ساغ و دڵخۆش بی لە قوتابخانە و لە ماڵەوە و لە هەموو شوێنێک ئینجا پێم بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە چەرخەکەمان بزانین چیمان بۆ دیاریەکە. دوو سێ. بەڵێ یەک دوو سێ. تاراران تان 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 تاراران چەرخەکەمان هاوڕێ جوانەکە وامزانین جیاوازی وێنەکانە بەڵێ بەڵێ جیاوازی وێنەکانە جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. زۆر چاکە. زۆر چاکە منیش زۆرم پێخۆشە حەزم لەم بڕگەیە ئامادەی؟ بەڵێ. دەست پێ بکەین؟ بەڵێ. یەک. دوو سێ. دوو سێ. چەند خێرا بوو. وێنەکەمان گەورە کرا و با دەست پێ بکەین. نەهاتۆتە سەر شاشەکەی ئێمە. ئێستا یەتە سەر شاشەکەی ماڵی ئێوەش. ئینجا دواتر پێکەوە وێنەکە ئەدۆزینەوە. ئێه بینیت ئێستا؟ هینەکە دانەیەکی نییە ئەو شتە سپیەی. هینەکە بەس ئەبێ ڕوونکردنەوەی زۆر زیاترمان بیتێ ئیسە من نازانم کاماڵی. لە ڕەسمەکە دوو دانی هەیە فیلەکە. ئا فیلەکە هەر بژیت باشە هەر بژیت یەک ئێ. چیتر ئەوە فیلەکەمان زان. قاوەیە لوتەکەی لوتەکەی لەم لا ڕەشە لوتەکەی ڕەشە لێرەوە. چەند زیرەکیت ئەوە دوو. دادە تەوار کارەبامان بڕا. ئەیە ڕۆ باشە بۆچی کارەباتان ئێستا بڕا؟ وەڵا نازانم. قەی ناکە قەی ناکە تۆ زۆر باش بووی لە دۆزینەوەی وێنەکان. کەواتە من پیرۆزباییت لێکەم و دیاریەکیشت پێشکەش دەکەم. زۆر سوپاس. خوات لەگەڵ. خواحافیز. خواحافیز. ئازیزانی من بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەممەیەک کاژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ. ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13 هەوڵ بەن منیش لە دوای ناوبڕێکی زۆر کورت ئەگەڕێمەوە بۆ لاتان. خۆزگە منیش وەک باران گوڵم ئادا بە جیهان خۆزگە منیش وەکو دار ئەمگر میوەی تامدار. بەڵام مۆخەی ئەتوانم. با بەهرە و کاری جوانم. با کۆشش و با چاکە خزمەت بکەم ئەم خاکە. زۆر سپاس ئازیزانی من دووبارە سڵاوتان لێبێ خۆشحاڵم گەڕامەوە بۆ لاتان بۆ ئەوەی کە بەردەوام بین لە وەرگرتنی پەیوەندی هاوڕێکانمان و با بزانین ئاستی ژیریان چۆنە و تا چەندێکە بۆی کە دیاریان پێشکەشکەین ئینجا بابزانین کێمان لەگەڵە. ڕەچاو ڕەچاو بەڵێ. سڵاو چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای ڕەچاو؟ لە هەولێر. لە پایتەختەوە ڕەچاو پەیوەندی پێوە کردوین زۆر خۆشحاڵین هاوڕێکی نوێمانی وانە واتە یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. زۆر خۆشحاڵین ئەوە تۆ چەنێکە لە کوێیت بۆچی پەیوەندیمان پێوە ناکەی؟ لە مارێ. زۆر باشە ئەی چەند ساڵی؟ حەوت. تەمەن درێژ بی یاخوا. یاریەکی خۆشکەین پێکەوە؟ بەڵێ. زۆر باشە یارێکە ناوی بۆستەیە لەگەڵ بڕۆ بەڵام کە تۆ ئەڵێی بە من بڕۆ ئەتوانم هەموو جوڵەیەک بکەم کە وتی بۆستە ئەبێ یەکسەر بۆستم. بەڵێ. دەست پێ بکەین؟ بەڵێ. زۆر باشە یەک دوو سێ دەست پێکەین چی بکەم؟ یاڵڵا بڕۆ. پێم ناڵێ بۆستا؟ بۆ لای تاقەکە. نا من جوڵەکە بە دەست خۆمە بەس تۆ ئەبێ بە من بڵێ بۆستە. بۆستە. ئەبێ زوو پێم بڵێ بۆستە بڕۆ. بڕۆ. بۆستە. بگەڕێوە. ئەبێ پێم بڵێ بڕۆ ئەنجا توان بڕم. بۆستە. ئا جوڵام لێم تێک چوو هاوڕێیان ڕەچاو بردیەوە چەپڵێکی بەهێز. زۆر باش بوویت هەر بژیت. زۆر سوپاس. بەڕاستی ماندوو بووم ئەجا پێم بڵێ یەک دوو سێ بۆی کە بزانین چرخەکەمان چیمان بۆ دیارەکە. یەک دوو سێ. یەک دوو ڕۆژەکانن کی شیرینم. سێرکە چەرخەکە چی بۆ دیاری کردین؟ پێمان ئەڵێ بە ڕەچاو بڵێ بە دڵی خۆی چی هەڵەبژێرێ لەبرەوەی کە لە هەولێرەوە پەیوەندی پێوە کردوین و یەکەم جارێتی. زۆر سپاس چەرخەکە. چی هەڵەبژێری؟ پۆلەکان؟ پۆلەکان. پۆلەکان؟ بەڵێ. زۆر باشە بڕگەکانی ترت پێ بناسێنم یان ئەیزانی؟ پێم پێم بناسێنە. زۆر باشە پۆلەکانمان بۆکسی ژمارەکانن کە بەپێی پۆلەکەت پرسیاری لێکەین پرسیاری گشتی بۆکسێکی ترە کە پرسیاری گشتی تێدایە. جیاوازی وێنەکان لە ڕێگەی شاشەکەمانەوەیە. جیاوازی یاخود دۆزینەوەی بووکەڵەکان لە ڕێگەی ئەم بۆکسانەی ترمانەوەیە. بیرکاریشمان بە هەمان شێوە لە ڕێگەی شاشەکەمانەوەیە. ئینجا حەزت لە کامیانە؟ پۆلەکان. پۆلەکان؟ بەڵێ. کاتە بە هەمان شێوە ئێستا پۆلەکانت بۆ کەینەوە با بزانین لە پۆلی چەند بووی؟ دوو؟ دوو. لە پۆلی دوو بوویت؟ بەڵێ. ئێمە بۆکسی ژمارەیەکت بۆ کەینەوە. یەڵا. یەک. دوو. سێ. پرسیارەکەمان ئاڵێ ت ت ت ت پرسیاری حوتەممان ئێستا بۆتە خوێنمەوە ئامادەی؟ بەڵێ. زۆر باشە ئێمە لە ڕێگەی گوێیەکانمانەوە. سێ. هەر بژیت. ئێمە لە ڕێگەی گوێیەکانمانەوە چی بەرز و نزم دەبیستین؟ بۆن، تام، دەنگ. دەنگەکان. دەنگی بەرز و نزم؟ بەڵێ. دڵنیایت؟ دڵنیام. کەواتە با بزانین ڕاستە؟ بەڵێ. پیرۆزە هاوڕێ جوانەکەم براوە بووی خوات لەگەڵ. زۆر خۆشحاڵ بووم کە ئەم هاوڕێمان لەگەڵمانا بوو یاریمان کرد پێکەوە پرسیارمان کرد. هاوڕێی دواترمان پێتان ناڵێم ناوەکەی چییە بزانم خۆتان نزان ناوی چییە بە ئەی دەست پێکە دواتر پیتی رێە ناوی ئەرینایە. ئەلو. ئەلو. ئەلو سڵاو. سڵاو ئەرینا چۆنی؟ سپاس. قوربانی لە کوێ لەگەڵمانای ئەرینا؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە ئەرینا پەیوەندی پێوە کردوین هاوڕێیان زۆر خۆشحاڵین چەند ساڵی؟ 11 ساڵ. یانزە ساڵ تەمەن درێژ بی ئەرینا پێم بڵێ بینەری بەرنامەکەمانی؟ بەڵێ تەنانەت پێنجشەمەی داهاتوو تەلەفونم بۆ کردی تەلەفونەکە داخرایەوە. ئۆ ئەو پەیوەندیەکان زۆرن لۆدێکی زۆر لەسەر ژمارەی بەرنامەکەمانە بۆیە. بەڵام قەیناکە ئەم پێنجشەممەیە لەگەڵمانای زۆر خۆشحاڵم ئەرینا. بەڵێ. زۆر خۆشحاڵم. زۆر سپاس. زۆر باشە ئەرینا بڕۆینە لای چرخەکەمان. بەڵێ با بچین. با بچین. ئەوە کوا چرخەکەمان هەر من ئەگەڕێم نایدۆزمەوە. بەڕاستە باشە خێر یاک دوو سێ خێرەکە خێرەکە چرخەکە دەی بەدڵی. پۆلەکان پۆلەکان لە پۆلی چەند بووی؟ بەڵام ئەرینا وتی پێنجشەمەکەی تریش هەوڵم ماوە ئەم پێنجشەمەیەش هەوڵی یابوو بەس بەداخەوە لەبەر ئەوەی کە نەیتوانی لەگەڵمانا بێ ئەرینا هیچ دڵگران نەبیت پیرۆزە ئەوە چەپڵەشیان بۆ لێیایت. خەفەت و شت نەخۆی پیرۆزە ئێمە یەک دیاری جوانمان بۆ ئامادە کردووی ئەزانی دیارەکانمان چەند جوانن کاک هادی وەرە با دیارەکانی پیشان بین بەس ئەمەیان خۆم ئامادەم کردوون تۆزێک تایبەتترن یەک دوو سێ سێری دیارەکانمانکە چەند بە جوانی ئامادەمان کردووە تاو کاگادی ئەگەر ئەکرێ من پیشان بیتەوە دەتخوا هەرەکان تا بوون وەرنەوە بۆ لام. وەرنەوە وەرنەوە. زۆر باشە هاوڕێیەکی ترمان وەرەگرین با بزانین ناوی چییە؟ ناوی محەممەدە. محەممەد؟ بەڵێ. چۆنی؟ بەڵێ الحمدلله. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ لە هەولێر. لە پایتەختەوە محەمەدیش پەیوەندی پێوە کردووین، ئەمە هاوڕێیەکی ترمانە ئەم پێنجشەممەیە دوو هاوڕێمان هەبوو لە هەولێرەوە، زۆر خۆشحاڵم محەمەد چەند ساڵی؟ 12 ساڵ. تەمەن درێژ بی یاخوا محەمەد، بەرنامەی ژیری و دیاریت پێ چۆنە پێم بڵێ؟ وەڵا الحمدللە زۆر باشە. هیچ شتێک هەیە کە پێت خۆش بێ بیگۆڕین یان شتێک زیا بکەین؟ پێشنیار و شتت هەیە بۆمان بۆ بەرنامەکەمان؟ پرسیار نییە. قایناکە. زۆر باشە محەممەد ئەڕۆینە لای چرخەکەمان ئەم چرخەمان پێمانەڵێ کە بچینە لای چ بڕگێک ئەجا پێم بڵێ یەک دووسێ بۆی کە بزانم چرخەکە چیمان پێڵە یەک دوو سێ پام تارارا پرسیاری گشتی وابزانم محەممەد تۆ لە پرسیاری گشتیشا زۆر باشی. باشە الحمدلله. زۆر باشە پێم خۆشە. دووبارە بەس ئەوێ پێم بڵێ تۆ یەک دوو سێ گینا بۆکسەکان ناکرێنەوە. یەک سێ هەر بژیت. پرسیاری دووەمە بۆت بخوێنمەوە؟ بۆمان بخوێنە. زۆر باشە پرسیارەکەمان ئەڵێت محەممەد چ ڤیتامینێک لە تیشکی خۆرەوە دەست دەکەوێت؟ ڤیتامین دی، ڤیتامین سی، ڤیتامین ئەی. ئەها دکتۆر پێمانەڵێ بڕۆنە بەر تیشکی خۆر بۆ ئەوەی کە ڤیتامین چیتان دەست کەوێ؟ ڤیتامین دی. دی؟ دی. هەڵبژاردنەکانمان بیتیان نییە. دی دی. دی؟ دی. کەواتە با پێکەوە بزانین ڕاستە؟ ڕاستە هەر بژیت. ئێمە لە ڕێگەی تیشکی خۆرەوە ڤیتامین دیمان دەست دەکەوێت. بەڵێ ئەجا ئازیزانی من خۆشەویستانم پێتان بڵێم کەیترمان لەگەڵایە؟ ئاخر یاخود با بڵێین کۆتا پەیوەندی ئەمڕۆمان شاریایە. شاریا شاریا ئەلو ئەلو شاریا بەڵێ چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ مۆبایلەکەم داخرێتەوە یەک تۆ بە پەلە پرسیارەکانم لێ بکەی. ئا بەسەر چاو باش. کەواتە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. شاریا بەختیشت هەبوو لە کۆتاییا توانیت کە پەیوەندێکەت وەربگری پرسیاری گشتیمان بۆ دەرچوو ئەڕۆینە لای بۆکسەکانمان پرسیارێکت بۆ هێنم ئۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی پێنجم. ئەمەت نەخوێنوە ئەم بەڵام پرسیاری گشتیشە ئەکرێ قەیناکە بۆتە گۆڕم پرسیارێکی تۆزێک کیمیایی بوو قورس بوو سەخت بوو پرسیارەکەم بۆ ئاسان کردی پرسیاری پێنجەمان چ ڕەنگێکت دەست دەکەوێت بە تێکەڵکردنی ڕەنگی سوور و شین؟ پرتەقاڵی دەرەچێ؟ بەڵێ مۆر زەرد سوور و شین. ڕەنگێک تێکەڵ بکەی دەرەچێ؟ بەڵێ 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 ئەگەر قەڵەم لای ئاخر ئەڵەم ئەو ڕەنگە کە تێکەڵاوێکی ڕەنگی ڕەنگی دەرەچێ. ڕەنگی سوور لەگەڵ ڕەنگی شین تێکەڵی بکەی ڕەنگی چی دەرەچێ؟ ڕەنگی سوور لەگەڵ ڕەنگی چی؟ ڕەنگی شین. سوور و شین. چۆن زانیت؟ وەڵا خۆم لە ڕەنگ لە ڕەنگەکانا باشم. هەر بژیت براوە بووی شاریا. دەست خۆش بێ. خوات لەگەڵ پیرۆز بێ ئاگاداری خۆت بە خواحافیز. خۆشحاڵ بووم کە شاریاش براوە بوو ئازیزانی من ئەوانەی کە لە سلێمانیەوە پەیوەندیان پێوە کردووین ئێمە پیرۆزباییان لێکەین و ئەوانیش دەتوانن بێن لە ڕۆژی شەممەوە سەردانی کەناڵی کورسات کەن لە دەباشان بۆ ئەوەی کە دیاریەکانیان وەربگرن ئەوانەشی لە دەرەوەی سلێمانی بوون ئێمە دیاریەکانیان بۆ ئەنێرین ئەوانیش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئەتوانن دیاریەکانیان وەربگرن. ئەو زۆر سپاس بەڕاستانە زۆر سپاستانەکەم ئەوە ئەڵێن زۆر خۆشحاڵ بن کە ئەم پێنجشەممەیە لەگەڵمانا بووی ماندوومان کردی زۆر سپاس نامز. دڵخۆشم کە هەموو پێنجشەمەیەک بتوانم لەگەڵتانا بم بۆ ئەوەی کە مناڵەکانی هاوڕێم دڵخۆش کەم و دیاریان پێشکەش کەم. تا پێنجشەممەیەکی تر من بە خواتان ئەسپێرم ئاگاداری خۆتان بن بە باشی بۆ ئەوەی کە تووشی هیچ نەخۆشیەک نەبن ئەم پەتای کە ئیستە بڵاوە خۆتانی لێ بە دوور گرن جلی باش لەبەرکەن شەوانە چونکە ساردە شەوان و شتی گەرم بخۆن میوە بخۆن ئاوی زۆر بخۆنەوە زۆر زۆرم خۆشەوێن خواتان لەگەڵ.